هەرکەس باروپێم جازیز خەوێت گیاخایی واچۆ ئانەچە نیشتێ ڕاگۆزەری بخوا تۆ بۆ دەرویشیم بۆنە و تۆماڕا گیاخایی عەشق و شەیداییم جێیا گێشپەڕاو بخوا بێنا دیوارێ و پڕجە یادگاری گیاخایی ئاخ پڕجە مەینەت و جەفا و ڕۆژگاری بخوا وەشیم نەویاران ساڵە وێ ساڵی گیاخایی مەراوە واز و ساڵێکی و پاری بخوا سێرۆکەدا بەجاد و چەماو گیاخایی ئاڵ وەشە سیایل جەدێڵم جەماو بخوا دووری دووری چە کارێ پێم کردێن گیاخایی بێزارم لە گیان ڕازیم بە مەردێ